بەڕێزان و خۆشەویستانمان وردە وردە لە نێو وەرزی گەرما داینەوەی کە گرنگە ئەو کەسانێک کە شۆفێرن ئۆتۆمبیلیان پێ گرنگە لەم وەرزەدا چێکی ئۆتۆمبیل بکەنەوە بزان خزمە گوزارەکان چین و بۆی کە لە هەر مەترسیەک لە هەر گرفتێک کە تووشی ئۆتۆمبیل دەبێت بە زوویی چارەسەر بکرێت جابزانین گرنگترین ڕێنمایەکان چین بۆ ئەم وەرزە چۆن ئاگاداری بزوێنەری ئۆتۆمبیل بین چۆن ئاگاداری چ جۆرە ڕۆنێکی بۆ بزوێنەری ئۆتۆمبیل باشە یان هەر شتێکی دیکە پەیوەست بەم بە ئۆتۆمبیل لەم وەرزەدا گرنگی پێ بدەین و گرنگترین ڕێنمایەکان چین بۆی کە ئینشاءڵا بە دووربین لە هەر گرفتێک لە هەر کێشەیە کە ڕوبەڕوومان دەبێتەوە گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک گالان محەممەد ئەندازیاری میکانیک لێرە میوانە کاک گالان گیان زۆر بەخێر بێی زۆر سپاس زۆر بەخێر سپاس بێی کاک گالان. دەرفەت چاوکەم زۆر سپاس بەخێر بێ یاخوا وەرزی زستان زۆر جار باسمان کردووە کە ئەویش هەر بە هەمان شێوە لەوانەیە پێویستی بە چێکردنەوە و سێرکردنی ئۆتۆمبیل بێت. زیاتر لە وەرزی هاوین گرنگتر نییە زۆر بە باشتر ئاگاداری ئۆتۆمبیل ببین؟ دروستە ئەوەی لە وەرزی زستانە پێویستە بە تایبەت وەک شلەمەنی و پرۆگرام سازەکانی ڕاستە. بەشی بزوێنەر هەمان شتیش بۆ هاوین پێویستە کە لە زستانیشا باسمان کرد وازانم هەر لەم بەرنامەی بەڕێزتانە کە ئاوی ڕایتەر و antifreeze چەنێک بۆ زستان پێویستە و زەڕورە دوو ئەونەش بۆ هاوین لەبەرئەوەی ئەم ئاوی ڕایتەرە چۆن بەرگریەکە antifreeze ەکەی لە دژە بەستنە لە پلێکی بەرزیشە ئەو پەری نزمیان نایبەسێ و بە هەمان شیش بۆ هاوین لە پلەی کوڵانە کە کاتە پلەی کوڵان بەرگری لە خۆی یاخود ناڵێ بگاتە پلەی کوڵان پارێزگاری لە بەشەکانی ناوەکە ئەو پێکاتی کە تایەتی دوورە بێت لە ژەنگ و کلس و هەڵدانی بۆ منە جاینەوات و بەشی پێکاتی کیمیایی و سۆندەکانی. کاک ئالان لە وەرزی هاویندا دەبێت بە گشتی چاودێری ئۆتۆمبێلەکە بکەین یاخود چەند بەشێکی سەرەکی هەیە کە زیاتر کاریگەرە بن بە گەرما ئێمە پێویستە زوو زوو چاودێری بکەین؟ بە گشتی چاودێری کردن تەبعەن پاراستنی تەمەنی ئوتومبێلەکەیە بەڵام ئەوەی کە زیاتر پێویستە leak ی ئاوە لە بەشەکانی ڕێڕەوی و مەجاری ئاو بە کاملی وەک ڕایتر و مانە چێکردنی تەمەنی ئاوی ڕایتەر و antifreeze ئەگەر تیایەتی ئەگەر تیاشی نییە بە تاکی دەبێ بکرێ بۆ چێکردنی بۆ نە شتێکی بەسیت کە ئێمە لەوانەیە لای زۆر شۆفێژ ئیهمال کرابێ قایشی پولیەکان ئەم قایشەگە بێت و چەندانێکی خورابێ زۆر پیشەوەری ئەزیز ئەم پەسەندی ئەم قسەیەکە کە ئەو قایشە ئیتر ئادای خۆی نایونێ ئادای خۆشی water pump ی لەسەرە سارکەرەوەی مەکینەکە ئەم شتە وردانە بێتە هۆکاری کەمبوونەوەی تەمەنە بێت چێکی بکرێ ئاوی ڕایتەر antifreeze ڕێڕەوی ئاوەکان ڕێڕەوی ڕۆنەکان و ئەو پارچانە یاخود ئەو ئایتمانەی کە پەیوەستن بە سارکردنەوەی بزوێنەر، پانکەیە، وەلف حەماوەیە، جۆزەی خوێندنەوەی ئاو، پلەی گەرمی ئاوە، سۆندەکانی ئاوە، حازینی پانکەی کە ڕێڕەوی هەواکەی ئەیهێنێ ئەیپارێزێ، زۆر ئەم بابەتە وردانە کە کێشەی گەورە ئەنێن و ئاگات لێ نەبێ. کاک گەلان ئەوترێت ینی گرنگە خۆ پاراستن پێش ئەوەی چارەسەر پێش هاتنی چلەی هاوین گرنگترین شتانێک چییە کە چێکێکی ئەم ئۆتۆمبیلە بکرێتەوە بۆی کە لە گەرمای بەتینا تووشی گرفت نەبێت. چێککردنەوەکە وەک چێککردنەوە بڵێ ئەوانە بوو کە باسمان کرد باشە. پشکنین و چاودێری بەڵام ئەوی کە گرنگە بەداخەوە لێرە ئێمە نیمانە تا ئێستا زۆر شۆفێریش پەیڕەوی ناکا ئەو ئوتومبێلەی کە ئەیکڕی بۆ کوێ دروست کراوە چ پرۆگرامێکی تیا بەکارهاتووە چ پارچێکی تیا بەکارهاتووە لە زۆر بەرنامەشا باسمان کرد بە نمونە جۆرێک لە ئیمپالامان هەیە شۆفلێ دیمپالا کە بۆ وڵاتێکی بۆ منە ناوچە ساردێ بەرزەکان پلە زۆر زۆر نزمەکان دروست کراوە جەمپەری پێشیمانە پێ لە بازارە پێڵین عتەر ئەم عتەرە چەند کونیلەیەکی زۆری داخراوە چونکە پێویستی بۆنی هەوای زۆری بەرکە بۆ پلی گەرمی ئەو وڵاتە دروست کراوە تێکێتە ئێرە تۆ بزانین ئۆتۆمبیلە لە کوێ دروست کراوە تۆ هێنی بۆ کوێ پلی گەرمەکەمان زۆر زۆری بینە یاخود زۆر بێ ئۆتۆمبیلە ئەمریکیەکانمان هەیە پانکەیان لە سەرو 95 96ەوە ئەکەوێتە هیچ زانی پلەیەکی زۆر زۆر بەرزتر هەمان لە سە تامان لە سە دووە تێگە بەڵام ئەم پانکەی بۆ وڵاتی ئێمە دەقێ کاتی timer ی ئەم پانکەی بۆ وڵاتی ئێمە گونجاو نییە چونکە پلەی گەرمیمان لە ئاستێکی بەرزایە لە سێ چوار مانگ بەرەو سەرەوە ئەبێت لەم وەرزەیە تۆ بچی ئەم سیارە کە زانی بۆ کوێ هێناوتە و لە کوێ کڕیوتە ئەبێ ئۆتۆمبیلە بچی لە ڕێی پرۆگرام سازی و پانکەکەی دابەزێنی بۆ وڵاتەکەی خۆت بگونجێ ئەمانە گرنگترێکە یا هەنێ سیارەمانەیە لە مۆدیل بەرزانە ئەوەی کە لە بازاڕە پێڵێن وەلفی حەماوە وەلفی حەماوەکەی کارەباییە بۆ نمونە لە پلەیەکی گەرمی سەتا ئەکرێتەوە بۆی ئاوی گەرم بێتەوە و سارد بچێتەوە ناو بزوێنەر و سڵندەرەکە ئەم وەلفە بۆ وڵاتی ئێمە زۆر زۆرە ئەم پلەیە یعنی کە ئەچێتە سا فریا ناکەوێت لە ساوی کاتەوە لە سەرو سەوەی کاتەوە چەند جارێ ئەم بزوێنەرە حەماوی بزوێنەرەکە ناڕوا پلەی گەرمەکەی بەرز ناکاتەوە بەڵام چەند جارێک دووبارە بوونی ئەم پلە گەرمیە زۆرە ئەبێتە هۆی کەمبوونەوەی تەمەنی بزوێنەرەکە بۆ نەگە 300 هەزار کیلۆمەتر تەمەنی بێت دڵنیابە تۆ لە 150 کێشەی تێکەوێت هەمان شت دەبێ ئەم وەلف حەماوەیەش کارەباییە یاخود میکانیکیە دەستکاری کرێ. پەیوەستیکەی بە وڵات و پلەی گەرمەکەی خۆتەوە. جارێکیان باسی شەکر ئەکرێ ئۆتۆمبێلێ بۆ نمونە بە سیستەمی ها و ئەوترێ خلیجی ئەوانە بکرێ بەوە. بەڵێ مەبەستەکەمان ڕێک لەوەیە ناڵێم بۆ نمونە بۆ وڵاتێکی ئەمریکا، کەنەدا بۆ وڵاتێکی تر دروست کراوە یاخود بۆ منە ویلایەتێک لە ئەمریکایا دروست کراوە ئۆتۆمبێلمان نە تایبەت بە ویلایەتێکی ئەمریکا دروست کراوە بۆ نە دایمە پلەی گەرمی زۆر زۆرە یاخود پلەی گەرمی زۆر زۆر نزمە تۆ ئەم ئۆتۆمبێلای زانین بۆ کوێ دروست کراوە ئایا assurance ەکەی هیچ هینێکە زەمانەکەی هیچ شا ویلایەتێکە کە هێناتێرە کێشەمان لە هێنانەکەیان نییە هێناوتەتە بنە شاقل لەوساتەوە ئەبێ بیکەی بە ماسفاتی ئێرە ئەوەی کە تر بابەتی زینە بۆن ئەوان بە میل ئیشەکەن ئێمە بە کیلۆمەتر ئێمە بە لتر ئیشەکەن ئەوان بە گاڵۆن ئەمە ئاشکار نییە شتێکی تەنها نووسینی و ڕێزمانی. کاک ئالان ئەو بابەتەی کە لە ئۆتۆمبێلدا لە وەرزی هاویندا زۆر بەکار دێندرێت ساردکەرەوەی ئۆتۆمبێل و تەبریدەکەیەتی باشە. ئایا ئەو کێشانەی کە دووچاری ساردکەرەوەکە بێت و زۆر جار وا هەیە کە ساردکەرەوەکە گەرمی ناکات ساردی ناکات سا هەواکە یاخود درەنگ ساردێکە یاخود هەواکەی هەستەکە لە پێشتر کەمتر بووە ئەمانە دەکرێت خۆی کەسەکە پشکنینی بۆ بکات و چارەسەری بکات یان بێنێتە لای کەسانی پسپۆڕ؟ دروستە وەک تایبەت اختصاص اختصاصی ئێمە نییە بەس بەپێی تەجروبەی خۆمان و لە ڕووی میکانیکیەکەیەوە ئەوەی کە بۆ مناڵی ساردی ناکایشت ئەوە بێ فەحسی چونکە سیستەمی AC سیستەمێکی تەواو سادەیە هیچ ئاڵۆزیکی تیا نیە وەک بزوێنەر و gearbox و زۆر لە ئێمە باشترە لەو اختصاصاکە قسە بکەن بەس وەک تەجروبەی خۆمان قساکەین بن کە ساردی ناکات دوسێ حاڵەتمان هەیە ئێمە پەیڕەومان کردووە و سەلمانومانە بۆ خۆمان وەک سەلمان وەک گوتم لە ئێمە باشترێ لەو اختصاصە کە هەوای تەبرید AC سارد نەبوو هەمانەڵێ لە معەدەلا ساردە یاخود دەڵێ پێ لە بەنزین ڕاگرم RPM ەکە لە سەروو یەک و نیوە بێ ساردێکا لە سلۆری بۆسن گەرمە بێ ئەم حاڵەتە لە دوو شت نییە زەعیفبوونی کۆمپرێسەر یاخود کەمی غازەکە کەمی غازەکەش تەبعەن ئەبێ leak مان هەبێ بۆیە کەمی کردووە یاخود یەک حاڵەتمان هەیە دیقەتمان ناپێی زۆربەی ئەو بەڕێزانەی کە غازی تەبرید پڕەکەنەوە یان پیشەوەرە یاخود شۆفێرەکە خۆیەکە vacuum ناکرێ هەموو شتێک کە بەتاڵ بۆ منە غازی ناو ڕێڕەوی تەبریدەکە بەتاڵەکەی تەبعەن هەوا جێگرەوەی هەموو بۆشاییەکە ئەم هەوا دواتر تۆ دێوی ڕاستەوخۆ غازی تێگرێتەوە بە پەستانی کەم هەواکە ئەڕواتە دەرەوە بەڵام ئەو غازە بۆ منە پێویستی بە چەند گرامە بۆشایەکی کەم لەو گرامە هەوا ئەبێ لە باتی غازی تەبریدەکە ئەبێ vacuum ێکی تەواو بکرێ لەسەر سیستەمی خۆی تەبعەن پێویستی بە چەند پێوەرە بۆ پێوەرە بکرێ ئەنجا کە vacuum بوو کامل غاز جێگرەوەی بێ چونکە گەر غاز و هەوای تیابێ ئەبێتە هۆی پەستانێکی ناڕێک گەرمبوونی کۆمپرێسەرەکە زۆربەی موسار مۆدیل بەزانش لە گەرمبوونی کۆمپرێسەرەکەیە vacuum بە غازەکە ئەکا بۆی سیستەمەکە نەتەقێ ئەمە سەلمێنراوە ئەچ کەسێکی ویستی ئەتوانێت research ی بۆ بکە. هەر لەسەر ئەو فێنککەرەوەیە هەندێ ئۆتۆبیلیان هەم ئۆتۆبیلە بۆ چەشنەیە کە AC داگرسا تۆزێک کێشی کەمە بێتەوە ئەمە بۆ چییە گەڕێتەوە؟ حەسەب ئۆتۆمبیلەکان فەرقەکە و حەسەب جۆری سوتەمەنێکە یاخود قوتی سوتەمەنی کاریگەری بێ لەسەر AC کاریگەری تەواو تەواوی هەیە ئێمە تەجروبەی ئەم سێ ڕۆژەمان لەسەر شتێ بوو کە مناقشێک بوو لەگەڵ سایەقێکا دروست بوو وای کرد کە ئێمە بەحسێ بکەین ئۆتۆمبیلێکمان هەبوو هەتا 80 زۆر بە ئاساییە ڕۆی کە تەبریدەکە AC ەکە دیش پێکرد تەواو پێشی سیارەکە وەک بڵێ ئەنووسا بە عەرزەکەیە گومان و مناقشێک دروست بوو لەسەر ئەوی gearbox ەکەی ئێمە چونکە ئێمە ئیشی gearbox مان بۆ کردبوو یاخود بزوێنەرەکەی ئێمە تەواو تەواو متمانەمان لەسەرەوە بوو کە بزوێنەرەکەیە ئەم ئوتومبێلە ئاوا عەزێتێ بێ یاخود ناڕواتە ڕێیا بە دروستی تەنها بەنزینەکەمان لە جۆری نۆرماڵەوە بۆ کرد بە مەحەسەنی بەنزیخانەیەکی سلێمانی نازانم توام ناوی بێنمیانە بەس بە تەواوی ئوتومبێلەکە گۆڕا بێجگە لەمە شۆفێرەکە خۆی تەواو لێی ڕازی وەم یەکێ لەو بەڵام ئەو پرسیارت کاڵی بەڵێ سوتەمەنی دەوری زۆر زۆرە کە بە تەئکید بە تەئکید لە ئەلف هەتا ئەی تا ئەم دەقەیە نۆرماڵمان بە کەڵک هیچ شتێک نایەت تکایە لە وەرزی هاوینە هەتا توان بەکاری مێنن نۆرماڵ هەتا ئەتوانن بەکاری مێنن مەحەسەن بەکار بێنن شتێ زیادە ئەم دوو سێ مانگ بۆی زەرەرت لێ نەکەوێت دووەی کاڵی قوت کەمەکە بەڵێ بە تەئکید هەنێ ئوتومبێل کە حەجمی بزوێنەرەکەی گەورەترە هەنێ ئوتومبێل حەجمی بزوێنەرەکەی بچووکترە لە هەردووکیانە قوت لە بزوێنەرەکە ڕائەکێشێ بەس ئەوەی کە حەجمی گەورەترە بزوێنەرەکە بۆ نمونە هەشت سڵندەرمان هەیە شەش سڵندەرمان هەیە ئەمانە کەمتر هەستی پێکرێ وەک لە چوار پستۆنەکان نیزامێکی تریشمان هەیە کە زۆر شۆفێر ئەڵێ ها لە کاتی هەورازە یاخود لە کاتی زەختکردنە سەر پستان بۆ بزوێنەرەکە over ی پێگەین بۆ بازارەکە چ AC ەکە ئەکوژێنێتەوە لە مۆدیلی 14 و 15 بەرەو سەرەوە ئەم شتە زۆر زۆر هەڵەیە زۆربەی ئوتومبێلە مۆدیل نوێیەکان خۆی کۆمپرێسەر و AC فەسڵەکە لە زەختا کە زانی تەحەمولی نیە ڕای ناکێشێ یاخود تۆ پەستان خستۆ سەر بزوێنەرەکە کۆمپرێسەرەکە فەسڵەکە clutch بێ clutch ەکە فەسڵەکە پستۆن بێ ڕای ئەگرێ کارەبایەکەی بۆی تۆ زەختەی پێویستە لەبەرەوە AC کوژان و داگرسان و دانۆش یەکێک لەو خاڵانەی کە زۆر باس دەکرێت زۆر زۆر خراپە بۆ عمری تەبریدەکە خۆی کۆمپرێسەرەکە خۆی. ئەوە نەبکوژێت و داگرسێتەوە زۆر زۆر خراپ. زۆر باشە فێنککەرەوەی بزوێنەر و ئاوی ڕادێتەر ئەمانە چۆن پشکنینیان بۆ بکرێت و ئاگاداری چ بەشێکی ئەم بابەتانە بێت و هەروەها ئایا دەکرێت ئاوی ئاسایی بکرێتە ناو ڕادێتەرەوە؟ نەخێر وەک ئەوە پێشتریش قسەمان لەسەر کردووە ئاوی ئاسایی بە هیچ شێوازێ نابێ بکرێتە بە سیستەمی ساکەر و ڕایتەرەوە لەبەرەوەی بێتە هۆی کلس و کاربۆن و مادێکی خوێ زۆریشی تایە بە تاکید ئەو شتانە هەمووی داڕزێن و هیچی کەڵکی ساڵ زیاتریشی نامێنێ ئاوی ڕایتەر و antifreeze ەکەش تاوان هەر شتێکی quality باش بێ و ڕەنگدار بێ ڕەنگەکە وەک پێشتریش باسمان تەنها powder ێکە ئەم سارە سووری بۆ بێ و سەوزی بۆ بێ ئەمە دیاریکراوی کێشەمان نیە بەس توای تۆ سەوزە سووری تێگەی ئەمە ئاساییە کۆدەکانمان باس کردووە لە بەرنامەکانی ترا هەر سارە و کۆدێکی خۆی هەیە بۆ ئاوەکە ئەبێەوە پەیڕەوکەی دووش فەحسکردنەکەی جیازی تایبەت هەیە سێم شت تەمەنیان درێژە یعنی شۆفێر با لەوە نەترسێت کە بڵێ ئاوی ڕایتەر و antifreeze ە گۆڕم کەمترین تەمەنی ئاوی ڕایتەر و antifreeze ی چاک quality بەرز بێ کەمترین تەمەنی سێ ساڵە بە ساڵ و بە وەک بە کات سێ ساڵە یعنی پێویست ناکە هەموو شەش مانگ جارێ یا ساڵێ بگۆڕێ وەک ڕۆن و هایدرولیک و ئەمانە کەمترین تەمەنی سێ ساڵە چێکردنەوەکەشی تەنها بە جیازێکە ڕێڕەوی ئاوی ڕایتەر و antifreeze ەکەت بۆ خوێنێتەوە پاکی و پیسێکی وەک فلتەرێکی خوێنێتەوە زۆر ئاسانە. بەڵێ سەبارەت بە ڕۆنی بزوێنەر کاگالان ئەو ڕۆنی کە لە ستانە بەکارمان ناوە بۆ هاوین ژەمان شتە یان بە گۆڕی زۆر جار پرسیاری کیلۆمەترت لێیە کە کاتێک کە ڕۆنەکە ئەگۆڕی ئەمە کاریگەری بێ لەسەر وەرزی هاوین؟ ئەو پرسیارەی جەنابتەوە گەر بتەوێت جوابی تەواوی بیتەوە بەرنامەیەکی سێ سەعاتیش تەواوی ناکە ماستەکەی. چونکە زۆر ئاڵۆزە بەس بە کورتی کە گەر ئیشەڵا comment مان بۆ نێ چونکە وەک پێم وتی تەواو جوابەکەی سێ سەعاتە بەس وەک ڕوونکردنەوەکەی بۆ ناڵێ لە وەرزی زستان بگۆڕم بۆ هاوین کۆدەکە بگۆڕم کۆدی ڕۆنەکە باشە لە هەموو ئوتومبێلەکان نەخێر من لە پێشتر ئێستا شاوتمە بە هیچ شێوازێ نابێت دەستکاری کۆد کرێ لە هەنێ ئوتومبێلە کە خەلەل کۆد مەبەستە مەسنەعی تیایە. ئاڵێ 20 بە سیە ئا، پانزە پان- بۆ نە دە پان- چ لە پێنج سی ئەمانە لە هەن لە هیچ ئوتومبێلەکان نابێت دەستکاری کرێ لە هەنێ ئوتومبێلان نەبێت کە خەلەل مەسنەعی تیایە لە factory و لە کارگەوە خەلەلی تیایە خەلەلەکە چۆنە ئەم بزوێنەرە کە دروست کراوە ئەو کۆدی ڕۆنی کە بۆی دانراوە تەحەمولی high temperature پلە گەرمیە بەرزەکان ناکات بۆ منە لە بەسیترین نمونە کە سارێکی زۆر باویشە نیسان ئاڵتی مامانە کە تەکسیەکانە بۆ نە خۆی 0.20 بەڵام 0.20 لە هاوینە ئەبێتە هۆی زەرەردان لە بزوێنەرەکە سە لە زستانیشا کەمترین زەرەر هەر ئەدا کە شەریکە recommend ی کردبوو مۆدیل نزمەکانی تەوان باسەکەی بەڵام بەدیلی ئەمە چییە ئەبێت دەسی بۆ بەکاربێ نە ڕۆن کەمەکان نە سەوتی ناخۆشەکە نەشتێ یەک شتی تریش لەسەرەوەی کەوت ئوتومبیلێک زۆر ڕۆشتوە دەستکاری قیاسی ڕۆنەکانەکان ئەمە بەپی پیشەوەرەکە کە قەرارە و وەرگرتنی شۆفێرەکە ئەم دەستکاریکردنە دوو شتە بۆی شتێک بەدەست بێنێ بێ شتێک لە دەست بێ لەم دوو قیاسەی ئەم قسەیە دەسەکەوێ بۆ منە ئەو قیاسەی کە هی خۆیەتی کەم ناکا بەڵام سەوتی بزوێنەرەکە ناخۆشە چونکە بزوێنەرەکە هیلاکە تەمەنێکی ڕێکردووە داخوران هەیە مەجاری ڕۆنەکانی پیسە ڕۆن بە تەواوی ناگاتە بەشەکانی سەرەوە لە پلەیەکی گەرمی نزمە ئەمەی تریان کە ئەتەوێ شتێک بەدەست بێنی بێ شتێک لە دەست بێ کە قیاسەکە ئەگۆڕن سەوتی مەکینەکە زۆر خۆشە بزوێنەرەکە زۆر بە ئارامی ئیشەکە بەڵام ڕۆن کەمەکە لەبەرئەوەی ئەم ڕۆنە قیاسی خۆی نییە تەبەخور دروستەکە تەبەخورەکەش ئەنووسێ بە دیواری سڵندەر و ناو مەکینەکە و ئەسووتێ ئەمە ئەوەیە کە دڵن دەستکاری قیاسی ڕۆنەکەن دەستکاری قیاسی کردن ڕۆن ئاسایە ئاساییە بەڵام ئایا چی بەدەزێنی چی لە دەزەی ئیسفادەکە بێ لەو یابدۆزیتەوە تۆ ڕۆن کەمکردن بەدەست بێنی تەمان ڕۆن کەمکردنیش لەگەڵ یعنی سووتەمەنی سەرفکردن بەڵام سەوت نەرمی کامیان قازانج ئەو هەڵبژێرە بۆی پیشەوەر ژان چونکە لەم بابەتانە زۆ زۆ گلەی لە پیشەوەرەکرێ گلەیەکە لەسەر پیشەوەر نیە دڵنیا بە لەسەر شۆفێرە ئەبێ پیشەوەرەکە بۆی ڕوونکاتەوە ئەم قیاسە شەریکەیە سەوتی ناخۆشە مەکینەکە ئارامیش ناکا بەڵام تەمەنی درێژترە گەرم بوون ڕوونادا ئەمەیان قیاسەکە دەستکاریەکەین سەوتی ئارامە بێ کێشەیە ڕۆن کەمەکە تەمەنی کورتە خۆت کامیان هەڵبژێری ئەلەویا ئاسوودەی ئاوایە پێوەرەکە. کاک ئالان هەر لەسەر ڕۆن کەمێک بوەستین زۆر جار خەڵکی ینی گلەی ئەوە دەکەن یان ئەترسن لەوەی کە ڕۆنی quality باش نادۆزرێتەوە لە بازارە حت تەنها ویژدانی هۆیەکەی فرۆشیان هیچ شتێکەیە کە بۆی کە شەریکەی باشی ڕاستەقینە بدۆزرێتەوە دروستە وەڵی وەک ئێستا دۆزینەوە quality باش زۆر زۆر ئاسان بووە بە بۆنەی research و چوونە دەرەوە لە دنیاە جاران بۆیان قورس بەڵام ئێستا زۆر ئاسانە و ئێستا نازانم بۆ شارەکانی تر بەڵام بە تایبەت سلێمانی یەکێکە لەو شارانی باشترین براندەکانی ڕۆنی تایە ڕاستە. زۆرن ناتوانین داویا بین با هەر نەشبێت ڕکلامی ئەو خۆشمان بەکارانەری ڕۆنێکین و ڕکلامیشی بۆکەین یەکێکە لە باشترین ڕۆنەکانیش ئێمە کە بۆ یەکەین لوە هاوتای ئەویش هەیە باشتر دۆزینەوەکەی چۆنە قەراردانەکەی کە وەڵی ویژدانی پیشەوەرەکەەوە دەورە بینێ سە تا سەد دوو شۆفێرەکە خۆی سەر بەڕاستی ئەوە ڕێکاری research تۆ زۆر ئاسانە منبعی ڕۆنەکە دیار بێ یەک وەکیلی هەبێ ئەمە باشترین پێوەرە بۆی بزانانی ئەم ڕۆنە quality یە نەک بۆ من لە چەند گەڕەک و لە چەند جادەیەک ئەم وەکیلێتی ئەو وەکیلێتی ئەم وەکیلێتی ئەم ڕۆنە یعنی چەند دەسێکی هەیە تێگە با مەنبەعەکەی دیار بێ یانی ئەو کەسە کە ڕۆنەکانی بڵێ عەزێت نەبێت کارگەکەی لە کوێیە وەکیلەکەی کۆمپانیاکەی لە کوێیە کە یەک دەست بوو عادەتەن ئەو کۆ ئەو ڕۆنانەی کە یەک دەسن یەک وەکیلیانەیە عاتن لە مەنبەعەکە و وەکالەتەکە درێ بەم بەس ڕۆنێک کە چەند وەکیل و جوملەیەکی تەواو دیاری هەبوو ئەومە دیارە بۆن لە مەنبەعی لە سینەوە مەنبەعی لە ئیماراتەوە ئاوای تر بەم پێوانانە خەڵک خۆی شۆفێر تێگا کە باسی چیەکەی. زۆر باشە ئایا سەبارەت بە تایە پێویستە لەم وەرزەدا چۆن ئاگاداری تایەکان بین و هەروە ڕێکخستنی پستانی تایەکان چۆن لەم وەرزەیە؟ وەک جوابدانەوە ئەمەشیان بۆ بەڕێزت تا ساسی ئەمە نییە لێمە باشترەیە بەزەوەنەی بیستومانە و بینیمان و خوێندومانە لە 35 بۆ 40 بێ باشترین حەدێتی لە هەموو وەرزەکانە. تایەکانیش عادەتەن چوار وەرزەمان هەیە، هاوینەمان هەیە، زستانەمان هەیە، off-road ی تەواومان هەیە. تاوان بۆ ناوشار و بۆ زۆربەی شۆفێرەکان کە پێویستە یا چوار وەرزە یا ئەگەر دەسەڵات هەبوو دوو جووت بێ بۆ هەشت تایە بێت دوانیان بۆ وەرزی چواریان بۆ وەرزی هاوین تایبەت بێ لەبەرەوەی ڕێژەی لێخشاندن و گەرمی زیاترێکە لەستانە تەنها ڕێژەی لێخشاندنمان هەیە ئەمە فەرقەکە بەس چوار وەرزە بەکاربێنین زۆر ئاسایە بۆ جوابەش ئەمە تەنها تەجروبەی خۆمانە لێمە باشترێ لەو ساڵ کاگەلان لە وەرزیاییدا زۆر زۆرێ لەو شتانەی کە ڕوویە سووتانی کاسکێتە بۆ ئەمە ینی ئەوە ئەوەس ئەسووتێ یان ئەوەستێت چۆن چۆنیە هۆکارەکەی چییە چۆن پێش ئەوە چێک بکاتەوە بۆی نەگاتە ئەوە ئەوەی کە باسمان کرد کاسکێت تەبعەن بە گەرمبوونی بزوێنەر ئەسووتێ باشە پارچێکە ڕێگری لە تێکەڵبوونی ئاو و ڕۆنەکە ڕێڕەوی ئاوە پارێزە بۆ ساربوونەوەی شتێک هەیە بزوێنەرەکە پێشەوە نەگاتە ئەوە ئێمە ئاگاداری بین وەک بڵێ ئیعازێ بە کەمترین زەرەر بدا بەڵێ نەخێر نیمان چونکە کاسکێت شتێک نییە بڵێ کە سووتا پارچێکی لێ ئەگۆڕم یا شتێک تێگەی بەڵام ئەوەی هەیە کە گەشتە حاڵەتی کاسکە سوستان شۆفێرەکەەوە وریا بێ زۆر لی نەخورن یاخود بۆ نە زۆر ئیشی پێ نەگەن زۆر تێست و تاقیکردنەوە و دەرمانشتی لەسەر نەگەن چونکە چەند جارێک دووبارە بوونەوەی ئەم گەرم بوونە بە هۆنی بە بۆنی کاسکێتەکەەوە ئەبێتە هۆی خواربوونی کەوەر و زەرەرەکە زیاترەوە وەک چێکردنەوەکەش هەرەوانەیە باسمان کرد ئاوی ڕایتەر و antifreeze مەزبوط بێ سیستەمی پانکە و ڕێڕەوەکان مەزبوط بێت تەواو هیچ ئەشکالێک نیە و کاسکێت قەت ناسووتێ مەگەر هەنێ سەیارەمان هەیە خەلەل مەسنەعیە. لە وەرزی هاویندا زۆر جار لەوانەیە ئۆتۆمبێلێک بە تایبەت ئەوانەی کە کەمێک مۆدێلیان کۆن بێ گڵۆپی حەماوی دابگیرسێت لە شەقامێکی دەرەوە یان لە شوێنێکی گرنگترین شتێک چییە لەو کاتەیە کە بیکەی بۆی کە زەرەر لێ نەیە ئۆتۆمبێلەکە؟ گرنگترین شت ئەوەیە لە شوێنێکی تەوان لادانێکی کاتی بۆ بکەی سارکردنەوەیکی بۆ بکرێ ئاو بخرێتە سەر ڕایتەرەکە باشترینیان ئوتومبیلەکە نەکوژێتەوە نەکوژێتەوە بەپێی ممارەسی خۆمان باشترین ئوتومبیلەکە نەکوژێتەوە بۆی ئاو دانەبەزێت و نەنیشێ لە دیواری سڵندەرەکانە باشترین شتیان ئوتومبیلەکە نەکوژێتەوە ئەگە سیارەکە ئوتومبیلەکە تەبریدیشەکە تەبریدیش پێ بکە ئەیسەکە ئیش پێ بکە بووی پانکە بە full یش کە کە پانکە بە full یشەکە تۆش ئاوەکەی بەسەر ڕایتەرەکە سارکەوەکی تەواو تەواو دروست ڕوئەدا ئۆتۆمبیلەکە زووتر سار دەبێتەوە هەتاکو حەماوەکەش تەعاان بە ئێمە بە کۆمپیوتەر و بە live data سەیرەکە نێتە خوار هەفتا و پێنج هەشتاوە سەری ڕایتەر نەکرێتەوە وەک شۆفێریش بوو منە حەماوە لە شوێنی خۆی کوایە منە ئۆتۆمبیلەکەی خەتی حەماوەکە لە کوێ ئەوەسێ ئەو وەستانە لە هەموو ئۆتۆمبیلەکە 88 بۆ 94 ئەم وەستان بۆن حەماوەکەی سای ئۆتۆمبیلەکەی تۆ لە کوێ ئاوەسێ لە چ خەتێک ئاوەسێ ئەمە 88 بۆ 94 تۆ با بێتە خوار ئەو شوێنە شقارتێک دوو شقارتە بێتە خوار ئەو شوێنەی کە دیامێت تێ ئاوەسێ ئەنجا سەری ڕایتەرەکە لا بە ئاوی کەم کردو چ کێشێکی هەیە چارەسەری کە. زۆر باشە ئایا لەم وەرزەدا پێویستە چۆن گرنگی بدرێت بە دەنگی ئۆتۆمبێل خۆت خۆمان ئەزانین دەنگەکانی ناو ئۆتۆمبێل زۆرن کام دەنگەی ئۆتۆمبێل کە پێویستە پشتگوێ نەخرێت وەروەها ئاماژەیەکی مەترسیدارە بۆی کە خەلەلێک کێشەیەک لەناو ئۆتۆمبێلەکەدا هەیە. ئەو دەنگانەی بە تایبەت ڕێڕەوی ڕۆن دروستەکە. چۆن ڕێڕەوی ڕۆن بۆ نمونە زیاتر لەوانەیە پیشەوە لەم شتانە تێبگا بۆ سەوتی جعبە سەوتی oil pump ە سەوتی زۆر شتی ترە بۆ نە سەتری پستۆنە گرنگی بدرێ بەم سەوتانە ئەوانی تر سەوتەکانی تا عادەتەن خزمەتگوزاری سەوتێکی تریشمان لە gearbox ە لە بیری نەکەین لە گەرمبوونە ونەیەک وەک بڵی گیزێکی بێزارکە دروستەکە زۆر شۆفێر یا کڕین و فرۆشتن هاتووەتە لامان ئێمە پێمان وتووە ئەم گیزەیە خەلەلە لە گێڕەکەیە. کڕین و فرۆشتن بۆ ئیشەکە کارێکی خێری بووە ئەمە وتمان ئەم جیزەیە لەوانەیە تەنها 15000 بێ مەسفی ناو گێربۆکسەکە گیرا بێ لەوانەشە گێڕەکە خۆی میکانیکیان زەعیف بێ بایی 850 دۆلار بێ من ئێستا ناتوانم بە فرۆشیارەکە بڵێم گێڕەکەت عیبارە 850 دۆلاری تێچێ من نازانم چییە ناتوانم بە کڕیارەکەش بڵێم 15 هەزاری تێچێ مەسفەکان فلتەرەکان باشترین چێکردنەوەن کە بکرێت لە وەرزی هاوینە چێسمان کردو تەنها مەسفەکەی گیراوە یانی معامەلەکە خەریک بوو لەسەر 15000 من بڵێم هەشت گەڵاو نیوی تێچێ 850 دۆلاری تێچێ لەبەرەوە شۆفێر ئەبێت تۆزە پشوو درێژ بێ لەگەڵ پیشەوەرا بۆ سەلماندنی کێشەکان من ئەگەر ئەوە ڕێگەیان پێ نەدایە یام تۆ ئەم ئەبوایە بڵێم نایزانم کێشەکە چییە یا بێ بڵێم 850 دۆلاری تێچێ زەرەر لە هیچیان بدەم لە هەردوو کاتەکە زەرەر لە هەردووکیان نەدەم تێگەی ئەوە چێکردنەوە بۆ سەوتەکان فلتەرەکان مەسفەکان چێکردنەوەی ڕێڕەوی ڕۆن ئەو سەوتانە زۆ زۆر گرنگە کە پشتگوێ نەخرێ. کاک ئالان سەبارەت بە گێڕی ئۆتۆمبێل ئەوترێت وەرزی هاوین ئەو ئۆتۆمبێلانەی کە گێڕ CVT یە تۆزێک مەترسیان زیاتر لەسەرە لە گەرمایە شتی وا ئەبێت؟ کەمترین مەترسیان لەسەرە ئەگەر بزانی چۆن بەکارێنی و بۆچی ئەگەر بزانی جوانە. بەکارێنی و چۆن پارێزگاری لێکەی ئێمە شۆفێرمان هەیە ئوتومبێلی CVT پێیە لە ئێستاش نیزام وایە خەریکە چی ئۆتۆمبێل هەبێتە بێتە CVT یاخود MG1 و MG2 وەک hybrid کارەبایەکان ئێمە شۆفێرمان هەیە ئۆتۆمبیلەکەی 356 هزار کیلومتر ڕۆشتوو CVT و لە هزار کڕیاری خۆشمانە وانی خۆمان ئیشی بۆگەین بەو نمونە و بەو تایبەتی شلەمەنی لای خۆشمان ناگات تا بڵێم ئێمە ئازایەتیمان کردووە لای ئەزیز و برادێکی خۆم ئیشی شلەمەنی و هایدرولیک و فلتەر و شتەکە ئۆتۆمبیلەکە لە هزار لەسەر براند و شەریکە خۆیەتی بەس چی کراوە ئۆتۆمبیلە دەزانێ بۆچی کراوە زۆر کەسەیە بۆ منە ئۆتۆمبیلێکی ئاڵتیما سێنترا ڕۆژ بەتەمان نەبی ئەمانە وەک ئەمریکیەک و مەشینەی شەریکەی مۆپەر ئیشت بۆ بکە لە zero point ە ئەم سیارانە بۆ منە خەڵکەڵی گێڕ یەک دووسێ گێڕمان نییە یەک ratio مان یەک گێڕمان هەیە بەرزترین ratio نوێنێ لە zero point ا سفر واتە هەتا چل ئەو پەڕەکەی 50 نەرم بە لەگەڵە دوای ئەوە چەنت پێویست بە زەخت بوو بیکە چەند پێویست بە خێرایی بوو پەیڕەوی کە تەنها ئەوەنێ پاراستنەکەی. زۆرێ خەڵک پەس لەبەر ئەوە ئەکشێتەوە لە سیارەیەکی کە CVT بێ کە CVT بێ. ئێمە لە feedback ی و ئەم مانگی دەیا بێتە چوار ساڵ پێنج ساڵ باشە تایبەت بەو feedback ە لەم feedback ەیە لە کۆی سەرو 350 400 گەر ئەم ڕقەمانە چۆن یێن ئێمە چوار مانجارە پێنج مانجار ئێمە ئاچوی ئیماراتمانێ و gearbox ێنین ئەزانین چەندمان فرۆشتووە چی گێڕمانێ نابێ سەرو ئەو 400 گێڕە نەمان بووە و نەبووە لە خۆوە تێکچوو بێ هیچ گێڕێک من نەبوو یەک دانە نەبێ ئیش 450 هزار ڕۆشت بوو هایدرولیکەکەی دوو جار تاخیر گۆڕا بوو نەبووە لە کۆی ئەو 400 گێڕە سارێک هاتبێ هیچ هۆکارێک نەوێ و سووتانی گێڕەکەی. هۆکارەکانی چین؟ هۆکار یەکێ لە هۆکارە سەیرەکان لەم مدەیە هاتووە ڤیدیۆکەشیمان داناوە لە تیکتۆک سیارەکە سێنترایەکە گێڕەکەی سووتا بوو فەلەت و تەواو عیباری کرد و داماگرن ناو جەرگمان گۆڕی ئێمە هەچ گێرە کە دەستکاریەکەین بۆ هۆکارەکەی دیزیزەکە ئەگەڕین بۆی مایە و جێڕەکەی ئێمە وای لێنێتەوە هەم سومعەمان هەم مادەکەمان وای لێنێت و هیچمان بەدی نەکە دروستە هیچمان بەدی نەکە کۆتاشت گێڕەکەمان هەڵواسی وتمان لەوانەیە قەدەر لە پێشە مشتێکەوەی گێڕەکە هەڵواسراوە و پێشەکەی کامل بکرێتەوە تەبەڵە و drive shaft مان ێچێتەوە ناو گێڕەکە تەبەڵەکە بەسی drive shaft ەکە نابەسرێ drive shaft ەکە بەسی دوای تەبەڵەکە نابەسرێ ڤیدیۆکەشمان لەسەر داناوە دوای دراسەیەکی ورد لەگەڵ وەسا بەڕێزی ئەزیزە سەیری پێشی سیارەکە ئەکا تەبەڵی لای سایەق لە سەکن ناچێ ئەم لاش بە هەمان شێوە لەولا ناچێ یعنی دەستکاری کراوە پێشی ئەم سایە تەبەڵەکەی گۆڕاوە هی خۆی نییە دەستکاری کراوە سی گران shaft ەکەشەکەین drive shaft ەکە بە لەحیم کۆسەرە ئیشی تیا کراوە هەرچۆنێ بە جەک بەسمان کە ئەی بەسی drive shaft ەکە لە هەموو ئوتومبێلەک شەریکە مەساحەیەکی داناوە بۆ یاریکردن چ ئاسۆی بێ چ ئاراستەکانی تر بێ ئەم مەساحەیە نەماوە چونکە کەپسە بێ لێ کە مەساحەکە نەماوە ئەبێتە هۆکاری ئەوەی گێڕەکە بە قورسی بڕوا دایمە حسابی ئەوی بکات دوو ئەکسل ڕاکێشێ یا دایمە لە زەختایە تەمەنی کورتەکاتەوە ئەمە یەکێکە لە هۆکارە سەیرەکان بە خەڵک بڵێ بە بۆنەی تەبەڵەیەکە و گێڕەکەم سوتاوە هەر بڕوات پێ ناکا هەتا بەم شێوازە بۆی نەسەلمێنی ئەوانی تر هایدرولیک نەگۆڕین بە غەڵەت هایدرولیک گۆڕین هایدرولیک گۆڕین بە گەرمی بەکارهێنانی مەسفی عادی هەبوونی خەلەل کارەبایی و بەردەوام لەسەر ڕۆشتنی zero point خۆی زەختی لێکراوە یا خۆی چەقیوە و دەریان کردوە یا سیارەی پێ ڕاکێشاوە ئەمانە هەمووی هۆکاری سووتانی جەر بۆ لای ئێمە نمونە دوێنێ پێرێ ئاڵتمێک مۆدێل 2018 مان بۆ زنجیری پچڕان و ناوجەڕەکە عیبار کردووە هۆکارەکەشی بۆ فەحسی قوڵاخ ئەبێ ئوستۆب و بەنزین یەک هەمبەڵی بچووک بکەی بۆی ئاراستەی قوڵاخەکە یاری بکە. ئەما چون ئوستۆ بەنزین قاچیان لەسەر داناوە دە مەتر ڕۆشتوو سارەکە زنجیری پچڕاندووە جێڕەکە عیبار کردووە هیچ شتێکمان بۆ نادووە بەبێ هۆکار کە ئێمە ژەم قسەیاکەین ئێمە مەسڵەحەتمانە جێڕ تێکچێ ئەمە ڕاستێکەیە لە ڕووی مادیەوە مەسڵەحەتمانە بەڵام کە پێشنیار و بۆ منە نەسیحەت و شتی باش دانێن بۆی خەڵک دوور بێ لە زەرەر ئیمانمان بەوە هەیە ڕزق لای خوایە بۆی هەموو دوور بێ لە زەرەر تێگەی بەتاکید باشە بۆیە ئەڵێم ئێمە بە بێگومانی هیچ گێڕێک نەهاتووە بەبێ هۆکار تێکچوو بێ ئەوە بۆی تەواو وەڵامی ئەو پرسیارە وەرگری. زۆر باشە سەبارەت بە ئۆتۆمبێلی کارەبایی پێویستە ئەوانەی کە ئۆتۆمبێلی کارەباییان هەیە پشکنینی بۆ چ بەشێکی بکەن و ئایا ئاگاداری چ شتێک بن لەم وەرزە زیاتر؟ بەتایبەت گەرمی باتریەکان و. هەتاکو ئەم دەقەیە ناتوانین قسەی ئەسەحی لەسەر هیچ ئۆتۆمبێلێکی کارەبایی بکەین چونکە هیچیان تەمەنیشان بەڕێ نەکردووە بەڵام ئۆتۆمبێلە کارەبایەکان تا ئەم دەقەیە تەبعی لەوانەیە تۆزێک قسە و کۆمێنتیشمان ببێ لەسەرەوە تا ئەم دەقەیە زۆرترین خەلەل مەسنەعیان تێ زۆرترین زۆرترین وزارە تەمەنیشان بەڕێ نەکردووە ئۆتۆمبێل تەمان لەگەر ڕێزم بۆ ئێوە ئێوە و یا کەسایەتی کە ئەم پرسیاران ناکەن ئەبێ ئۆتۆمبێل دوای 50هزار کیلومتر بەرەو سەرەوە پرسیاری لێ بکرێ ئوتومبێل یەکەم پێوەرمان دوورە بڵەتیە تەمەن و تەمەنی پارچەکانی تێگەی لە سفر ناتوانین هیچ قەرارە بێن هەر شتێک بڵێن تا جارێ بەبێ ممارەسەیڵی بەڵام وەک پێشنیاری خۆمان بابەتی فلتەر تەنها فلتەر بپارێزن باپەری فلتەر و مەسفەکان چونکە ئەمانە پارێزەری ئەو پارچانن لەمانە کە دەرچوو خەلەلی تێکە و هیچ شتە چارەسەری ناکە ئیلا گۆڕین و چاکردن نەبێ تەنها بۆ ئەو جارێ ناتوانین هیچ بڵێن چونکە هیچ خەلێکی مەسنعیان نییە بەڵام باشترین شتیان پارە گۆڕین و چاودێری فلتەرەکان و شلەمەنیەکانیانە وەک هەچوو هەموو ئۆتۆمبیلێکی تر و بەکار لەم سارەت کارەبایانە کۆد زۆ زۆر گرنگە جاران من و تۆ چاوپۆشیمان لە نیو کۆد کۆدێک کردبێ لەمانیان ناخوات بە هیچ شێوازێک زەرەری زۆر قورسە دە. لە هەمووشی گرنگتر ئەوەیە لە کاتی گەرما و بە ڕۆژە ئەوانەی کە plug-in hybrid ن نەدرێن لە شەحن کاک ئالان پێم وابێ ناتوانانی ئەو قسەیە بکەیت چونکە یەک تێست نەکراوە بە تەواوی کە ئازەرەری داوایانە بە هیچ شێوازی تێست نەکراوە نەسەلمێنراوە ئەوەی کە سەلمێنراوە ئۆتۆمبیلە کاتێک بە شەحنەوەی بە کوژاوەیش خۆی تەبرید هەڵەکە تەبعەن وایە تێگەی بەڵام ناتوانانی بیسەلمێنی جارێ بەڵام گەرمای ئێمە و جنوبیش بە تایبەت بەڕاستی وێرانکەری بزوێنەر و سیارەی یعنی تۆر بێ پارێزگاری تەواو لەوە بکەی قسەکەی جەنابتەکە بەڵێ و بابەتی فلتەرەکان جاگاتان لێ دەست چاو خۆش بێ زۆر سپاس کاک ئالان محەممەد ئەندازیاری میکانیکی خوا بەخێر بێ چاوەکەم سپاس بۆ ئێوەش ئەزیزم سپاس.